ئەو پارتی و یەکێتی و هەندێ بە ناو میدیای ئەهلی کە دەستی دووی پارتی و یەکێتین، یان ئەوەتە بەس لە بۆ ئیش دەکەن، خاوەن پرەنسیب نین، دێن بەس خەڵک سارد دەکەنەوە، دەبنە بەشێک لە مینبەری پارتی و یەکێتی. کەس تەمەشای مینبەرەکانی پارتی و یەکێتی ناکە، یان ئەگەر تەمەشاش بکەن مزداقیەتیان نییە. دێن پارتی و یەکێتی لە ڕێی دەستی دووەکانیان شت فڕێدەن، تەشقەڵە بە ئێمەمانان دەکەن، ئەو خەبەرانەی بیانەوێ خەڵکی سارد بکەنەوە، چاوەشە بکەن، دەدەنە ئەو میدیانە. لە ئەوە چەند گەیشتە ساڵێک بڕیاری دادگای فیدراڵی دەرچوو، زۆر ڕوونە، پارتی و یەکێتیش قبوڵیان بووە، هیچ لاریان لێ نەبووە، هەندە مجەڕەد تەوتینیان مشکلێک دروست کرد. تا ئێستاکە ئەوە بە تایبەتی لەو سێ مانگی ئەخیری 10 جار وەفد چووە کاچ خۆم عێراق، ئەوە دەڵێ دەبی بڕیاری دادگای فیدراڵی زیادی نەکردیە، دادگای فیدراڵی سێ خاڵەکەی جێبەجێ بکەن. هەرێمە هەر دەمێک کرک و هەنجەتەش دەبینتەوە، خۆی دەدستەوە، هەر دەمێ درۆیەک دەکەن. ئەها بڕیاری دادگای فیدراڵی سەر لە نوێ دووبارە وەلائی ئیداری ئەو سێشەمەی ئەوە دەخرێتە ئەنجومەنی وەزیران، ئیتاری تەنسیق کۆ دەبتەوە، هەمووش دوو هەندێکیان هەر ڕۆژەی بەلای کەم 300,000 بەرمیل نەفت و 5-6 ملیار دیناری دەخەنە گیرفانیان. یعنی پاڤل لۆ دەچێت بەغدایە، شتەکە زۆر ڕوونە، اعتراف بە بڕیاری دادگای فیدراڵی دەکەن، هەمومان لەگەڵتاندان دەبین. ئەگەنا ئەو کات کوشتن و خەڵک ساردکردنەوەیە، بڕوا بکە ئەوانە نانەوێت دزێک ئەو پارە دزیاری کردیتیان تەسلیم بکەن، نەوت تەسلیم ناکەن، داهاتەکە تەسلیم ناکەن، تەوتینیش نانەوێ بکەن، ئاو بێنە و دەست بشۆ. بۆیە شەرمەزاریە بۆ پاڤل، بڕوا بکەن ئاوڕیان، ئەمن ئەوەتان پێ دەڵێم، دوێنێ هامشترین مەوزوع مووچەی خەڵک بووە لە کۆبوونەوەی پارتی و یەکێتی. ئەوانە زۆر بێشەرەفن، یعنی سنووریان نییە و زیاتر کۆبوونەوەگانەسەوە بکو خۆپیشاندانی جەماوەریەکان کپ بکەنەوە. زۆر بە هامشی مەسەلەی مووچە بووە، وەفدێک دەچیتە ئەویش هەفتەیەک دەبا ئەو خەڵکەی سارد دەبتەوە، چەند هەفتەیە ئەو خەڵکەی ئەو هەفتەی نا، ئەو سێشەمەی ئەو کۆبوونەوە دەکرێت، ئیتار تەنسیق کۆ دەبتەوە، سوودانی کۆ دەبتەوە، بڕیاری دادگای فیدراڵی وەلائی ئیداری. کورە بابا لە هەمووی بێشەرەفتر هەندێک بەناو میدیا هەنە دێن ئەوە دەکەن، کۆبوونەوەکی گرنگ هەیە لە بەغدا، بڕیار دەدرێ، ئاڤا و ڕوودا و کوردستان 24 و کەناڵی 8 دەڵێن ئەوە مشکلێک نییە، بە شەرمە تو بە خۆت بڵێ ئەوە بی. ئیش میدیای سەربەخۆ ئەوێ تەحریزی خەڵک بکە، خەڵک دژی ئەو دەسەڵاتەی ئەوە بکە، بەسە مەبنە مینبەری ئەو چەتانە، خەڵک سارد دەکەنەوە، حەقیقەتەکەی بگۆزنەوە. ئەو دەسەڵاتە ناوێ پارە تەسلیم بکە، ناوێ نەوت تەسلیم بکە، شەڕی مان و نەمان لەسەر دزی دەکا، برسیکردنی خەڵکی کردە باشترین چەکی خۆی کە گوایە عێراق نایدە، لە کاتێکدا هەموو هۆکارە سەرەکیەکە ئەوانن، دزیەکانی خۆیان نانەوێ واز لێ بینن. بڕیاری دادگای فیدراڵی زۆر ڕوونە، ئەو هەموو سەردان و هاتوچۆیە چییە دەیکەن؟ ئەو هەموو میدیایە بێ شەرەفە چییە؟ هەموو هەفتەی دەڵێ کۆبنەوەکی گرنگ، ئەو هەفتەی بڕیار دەدرێ، دوای دەرێ وەڵای تاجی بوو. ئەوە بێ شەرەفین گۆیە لە پارتی و یەکێتی زیاتر.